خی گەورە و میهرەبان داواکانی لە خی گەورە ئەم دەستپێکە ببێتە خێر و بەرەکەت بۆ جوتیارانی ڕەهاتین شتەکانمانێنە ئەردوشتمانێنە و پیازمانێنە و شتەکانمانێنە لێرە پێشتر ئامادەکاریمان کرد بۆ ئیشەکە ئەمە گەنمی خۆمانە خۆی ئاردەکە گەنمی خۆمانە لە ئاژەی هاڕن تایبەتیە ئەی هاڕین اینجا پیازیش پیازەکە لە بازاڕە کڕین پیازی خۆمانەوەی خۆتەزانی هینیەکەین ئێنین لێرە شۆردمانە و پیازەکەمانجنی هەویلەکەمان شێلا و شتەکانمان تەرتیب کرد و دامانە و ئێتر ئەوە تایسەیەکەمە کەلانە بە کەرەی خۆمانە و لە هەموو هینەکان بۆنەوە فیستیڤاڵ و ئیشەکانە بەشداریەکەین. زارێک لە سنووری پارێزگای هەڵەبجە کراوەتەوە بێگومان لای هەموو لایەک ئاشکرایە کە پارێزگای هەڵەبجە و شارە زور و هەورامان لە سەدا 60 زەویەکانی زیاتریش بە کشتتوکاڵ و باغداریەوە سەرقاڵن و ئێمەش ئەم لەم ڕۆژە گەرمەیە هاتوونەوەکو دەعمێک بۆ ئەم جوتیارە بەڕێزە کاک حامید بۆ ئەو بەروبمانی کە خستێتە بازارەوە و بنیازی ژوایە دەستخۆشی لەکەین کە هەموو ڕۆژانێکی پێنجشەمە و جمعە بەردەوام بێ بۆیە لێرەوە داواکەین لە هاونیشتیمانیانی هەموو هەرێمی کوردستان سەردانی ئەم هەفتە بازارە بکەن و جوتیارەکانی کەش چاو لەم بەڕێزە بکەن بۆ ئەوەی بتوان بەرهەمەکانیان ساف بکەنەوە ئەوەی جێ خۆشحاڵیە ئێمە هەمیشەکە سیرەکەین لە کێڵگە کشتتوکاڵیەکانە یاخود لە کاتی فرۆشتنی بەرهەمەکانیشە خانمان و ژنان دەورێکی باڵایان هەیە هەم لە پێگەیاندنی بەرهەمەکانە و هەم لە ساختکردنەوەی بەرهەمەکانە بۆیە لێرەوە دەستخۆشیان لەکەین و ئومێدیشمان وایە بەردەوام بن و کاری باشتریش بکەن. ڕۆژی پێنجشەمەیە هەفتە بازارە کراوەتەوە لەلایەن ڕێکخراوی کوردستان لە دەستپێکیان لە ناو شاری هەڵەبجەی خۆشەویستایە کە بەرهەمەکانیان نمایشەکان هەفتانە هەموو ڕۆژی پێنجشەمەیەک و هەینیەک بۆ ئەو بەروبمانەی کە بە دەست و پەنجەی خۆیان بەرهەمیان هێناوە لە بەرهەمی کوشتتوکاڵی لە بەرهەمی دەستی خانمان دیارە هەموو ئیشێک بە دڵنیایەوە ئەگەر بە هاوکاری خانمانێکیانە بێت ئەو ئیشە هەر شێوازێکی جوانی نابێت هەر سەرکەوتو نابێت ئێستا سیرەکەن چەند جوتیارێکی پیاوان و هەروە چەند جوتیارێکی ژنانە دانیشتون بەرەمەکانی خوانیان نمایش کردو لەگەڵەوە چەند خاتونێکی بەڕێز هەستاون بە نمایشکردنی ئیشەکانیان بە دروستکردنی یاپراخ کەلانە چاو قاوەیان لێناوە ئەمە هەمووی کە نمایشەکەی جوانتر کردووە هیوادارم سەرکەوتنیان بۆ خوازم و هیوای بەردەوامیان بۆ خوازم چکە بمانەوێ نەمانەوێ بەرهەمی خۆماڵی زۆر لە ئەو بەرهەمانی کە هاوردە ئەکرێت لە ڕووی تەندروستیەوە لە ڕووی پاک و خاوێنیەوە بە چاوی خۆمان ئەیبینی هیوادارم سەردەم هاوڵاتیانی سنووری پارێزگای هەڵەبجە لە ڕۆژانی پێشەمە و هەینیە سەردانی هەفتە بازارە بکەن.